سەرەتا زۆر سپاس، ڕاستی نەخۆشیەکە تەشەنەیەکی جیهانی نەسەندووە تا ئیستا، بەڵام لێرە و لەوێ بۆ نمونە ساڵی پار لە تورکیا تۆمار کراوە، لە کیشوەری ئەفریقا تەقریبەن ژمارەکان زیادی کردووە بۆ 20 هەزار حاڵەت و 500 حاڵەتی مردن هەیە. بەڵام ڕێگاکانی گواستنەوەی خێرا نییە، بە شێوەیەکی زۆر زۆر نزیک بوونەوە لە یەک ئەگوێزرێتەوە، بە شێوەی خێرا ناگوێزرێتەوە، بە شێوەی هەناسەیی زۆر بە دەگمەن ئەگوێزرێتەوە، بۆیە ئەمە وا ئەکا کە ژمارەی حاڵەتەکان بەو شێوازە زیاد نەبووە کە وەکو پەتاکی جیهانی سەیری کەین و لە داهاتووشە ئەگەری بوونی بە پەتاکی جیهانی زۆر لاوازە. ڕێکانی گواستنەوە ڕاستی بە هۆی سکسکردنی ناتەندروست لە کیشوەری ئەفریقا بە زۆری لەو حاڵەتانە بڵاوبووەتەوە، بۆ نموونە لە وڵاتی تورکیاش لە پێنج حاڵەت لە ساڵی 2022 کە بڵاو بووە ئەو پێنج حاڵەتە چواریان هەڵگری ڤایرۆسی HIV بوون کە نەخۆشی ئایدزە زیاتر لە هاوڕەگەزخوازەکانە بڵاوبێتەوە بە هۆی کرداری سکسی ناتەندروست سکسی دەم ئەمانە هەمووی ڕێگای زۆر زۆر خێران بۆ گواستنەوەی نەخۆشیەکە، واتە بە ڕێگەی هەناسە یان دەستلێدانێکی خێرایی سەرپێیی ئەمانە نابێتە هۆی گواستنەوەی ڤایرۆسەکە. ڕاستەکەی بە خۆشحاڵیەوە بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی کە لە سمپۆزیۆمەکە ئامادە بوون باسی کۆمەڵی ڕێکاریان کرد کە وەزارەتی تەندروستی لە ئامادەباشیایە و هەموو ڕێکارەکانی پێویست دەگرنە بەر و خاڵێکی تریش هەیە بەڕاستی زۆر گرنگە کە ئەویش ئێمە هاوڵاتیان زۆربیان کوتراون بۆ ئاوڵەی مرۆڤ ئەم کوتانە ئەبێتە هۆی بەرگریکی باش دژی ئاوڵەی مەمونی ژواتە نەخۆشیەکەی خۆی نەخۆشیێکی کوشندە نییە هەر جاریش تەندێ سەرچا پێڵی self cure ینی چاکبوونەوەی زاتی یان چابوونەوەی خێرایی خۆی کەسەکە خۆی چاکە بێتەوە بێ دەرمان و بێ هیچ لەبەرئەوە نەخۆشیەکە ئەو نەخۆشیە تا ئێستاش هەندێک گۆڕانکاریی کەم بە ڤایرۆسەکە ڕوویاوە، بەڵام تاکو ئەم لەحزەیە تاکو ئەم کاتەی کە قسەی تیاکەین گۆڕانکاریەکە بۆ ئاراستەیە نییە کە بێتە ڤایرۆسێکی تازەی کوشندەی جیهانی. بەڵێ لە جیهاندا بۆ نمونە لە کیشوەری ئەفریقا تاکو ئەم کاتە 20 هەزار کەس تووش بووە نزیکەی 20 هەزار 500 کەس حاڵەتی مردن هەبووە حاڵەتەکانی مردن زۆربەی ئەوانەن کە فەقیر و هەژارن ئاستی بەرگریان لاوازە کۆم بەگشتی بارودۆخی تەندروستیان لاوازە، پاکوخاوێنیان لاوازە، ئەوانە کە HIV یان هەیە، نەخۆشی درێژخایەنی تریان هەیە، نەخۆشی ڤایرۆسی تریان هەیە، بەساڵاچوون، ئەمانە هەمووی ڕێژەی مردنەکان بەڕاستی بە زۆری لەوانەن. نەخۆشیەکە وەکو ڤایرۆس چارەسەری تایبەتمەندی نییە، بەڵام چارەسەری نیشانەی هەیە، چارەسەری تاکە ئەکەیت، چارەسەری برینەکانی پێست ئەکرێت، چارەسەری ئازاری لەش ئەکرێت، چارەسەری نیشانەی پێڵ، ئەمە لە هەموو نەخۆشیە ڤایرۆسەکانە پێوترێت چارەسەری نیشانەیی. واتە چارەسەری تایبەتمەندی نییە وەکو هەموو ڤایرۆسەکان، بەڵام بەکتریا بەڵێ بەڵێ ڕێژەی چاکبوونەوەشی زۆر بەرزە. بەخێر بن سەرچاو. بۆچی ئەمڕۆ ئەم پانێڵەیە ئەم سیمپۆزیەمە ڕێکخرا لە زانکۆی سلەیمانی لەسەر ئاوڵەی مەیمون لەبەرەوەی ڕێکخراوی تەندروستی جیهانی WHO ئیعلانی کرد ڕایگەیاند کە ئەم ئاوڵەی مەیمونە وەکو چۆن لە پەتای کۆرۆنا بینیمان لە کۆتایی ساڵی 2019 و دوای بڵاو بووە بە جیهانە لەبەرەوەی ژمارەیەکی زۆر حاڵات توش بووە و زیاتر لە چل وڵات لە ئەفریقا و دەرەوەی ئەفریقا حاڵاتی تیا بووە لە تایلند لە فلیپین لە سوید کەیس لە ئەمریکا کەیسات تەسجیل کراوە بۆیە نابێت چاوەڕێ بکەین وەکو کۆرۆنا بە جارێ بڵاو بێتەوە و بە ملیۆنەها کەس توش بێ بۆیە لە ئێستەوە پێویستە ئامادەکاری بکرێ و ڕێگری بکری لە بڵاوبوونەوەی زیاتر و توشبوونمان. سوپاس بۆ خوا تا ئێستا هیچ حاڵەتێکی ئەم نەخۆشییە لە عێراق و لە کوردستانە تۆمار نەکرا. ڕێگرەکان لەسەر چەند ئاستێکە، ئەوەی پەیوەندی بە وەزارەتی تەندروستییەوە هەیە ئامادەکارییە، ڕێنمایی هاوڵاتیانە، زانیارییەکانی دروستیان پێ بگا کە ئەمە چۆن ئەبێت، ئەو کەسانەی کە ئاژەڵیان هەیە بە تایبەتی یا مامەڵە لەگەڵ ئاژەڵەکەن، چونکە لە سا پێنجی حاڵەتەکان بینراوە ئەو کەسانەن کە لە مەجالی تەندروستیا ئیشەکەن، دکتۆرەکان، نێرسەکان، ئەو کەسانەی کە لە تاقیگە ئیشەکەن بەرکەوتیانە بێ بە ئەو خوێن و سیرەم و بەشانەی کە لە نەخۆشەوە هەیە. بۆیە ئەمە بەشێکی گرنگە ئەبێ شوێنی تایبەت هەیە بۆ عەزل بۆ isolation ئەگەر حاڵەتێکە بوو بۆی بەرکەوتەی نەبێ لەگەڵ چواردەورە دەرمانی پێویست پێویستە هەبێت ئەمە گرنگە خاڵێکی تر ئەوەیانە کە ئەبێ وەزارەتی گواستنەوە بە هەماهەنگی لەگەڵ وەزارەتی تەندروستیە ئەم شتە بکات ئەو خەڵکانی کە یەنە عێراق و هەرێمی کوردستانەوە جا چ لە ڕێی دەروازە سنووریەکانەوە بێ یا لە ڕێگەی فڕۆکەخانەوە بێ بە تایبەتی ئەگەر لەو وڵاتانەوە هاتبوون کە ئەم نەخۆشی تیا زۆرە بە تایبەتی وڵاتانی ئەفریقا پێویستە یان بڕوانامەی پاکی هەبێت یان ئەگەر شوبهەیان لێکرد یان. تای هەبوو ئەو کەسانە مەفروزە کەرەنتین بکرێن تەنها بۆ سێ بۆ ڕۆ چوار ڕۆژ چونکە لە نێوان تا و دەرکەوتنی پەڵەکانی پێستا لە ماوەی سێ ڕۆژە پەڵەکان دەرەکەوێت ئەگەر لە ماوەی گەیشتە چوارهەم ڕۆژ و هیچ پەڵێ دەرنەکەو ئەتوانین دڵنیابین خۆ گەر پشکنینی تاقیگەیش پێویست بێت ئەوە بەڵێ بەردەستە ئەتوانین نمونە لەو کەسانە وەرگین بۆ دڵنیابوون لە توشبوو لەبەر ئەوەی یەکەم جار لە ساڵی 1958 لە وڵاتی دانیمارک لە کۆبنهاگن ژمارەی مەیمون کە لە ئەفریقاوە برابوون بۆ تاقیگەکانی ئەوێ بە مەبەستی توێژینەوە سەیریان کرد ئەم ڤایرۆسیان لەوانە دۆزیەوە بۆیە لەو کاتەوە بە ناوی ئەو مەیمونانەوەی کە یەکەم جار ئەم ڤایرۆسی تیا دۆزرایەوە کە جۆرێکی DNA پێڵێن orthopox virus نامرا ئاوڵەی مەیمون ئەگینا لە زۆربەی ئەو ئاژەڵە شیردەرانەی کە هەن ئەم ڤایرۆسە هەیە تەنانەت لە جرجە لە پشیلەیە لە سەگە لە مەیمونە لە سمۆرەیە ئەکرێت هەڵگری ئەم ڤایرۆسە لە وڵاتانی ئەفریقیا مەیمونە ئەو وڵاتانە مەیمونیان زۆرە و ئەو کەسانی کە لەو شوێنانەیە ئەژین کە بەرکەوتیان هەیە یان هەندێک جار لە ڕێی خواردنی هەندێک لەو گۆشتی ئاژەڵانەی کە ڕاوی ئەکەن زۆر جار بە شێوەیەکی جوان ناکوڵێنرێ ئەم ڤایرۆسە ئەگوێزرێتەوە. مەیمون زۆر جار لەوانەیە خەڵک بینی بێت هەر بۆ یاری پێکردن جاری وایە مەیمون گازە لێگرێ ئەگەر ئەو مەیمونە هەڵگرێ و ڤایرۆسە بێ لەو گازە کە پێست برینارەکە ئەتوانێ ڤایرۆسەکە بگوێزێتەوە. مەیمون و پشیلە و جرج و سمۆرە و هەموو ئەمانە بۆیە ئەو کەسانی کە ئاژەڵی ماڵیان هەیە هەمیشە پێویستە سەرچاوەکەی بزانن چییە و پاک بێ و ڕاوێژ بە پزیشکانی ڤێتەرنەری بکەن بە مەبەستی دڵنیابوون لە تەندروستیان یان پێدانی ڤاکسینی پێویست بۆ ئەوەی کەوا ئەو نەخۆشیانە نەگرن چونکە ئاژەڵە ماڵەکان زۆر نزیکن لە ناو ماڵان و زۆر جار مناڵان بە تایبەتی حەزەکەن یاریان لەگەڵا بکەن و باوەشیان پێ ئەکەن و شتە بن بۆیە ئەم خاڵە گرنگە بە هەند وەرگیرێت.